بەناوی خی گەورە و میهرەبان حەزەکەممان ڤیددیویان لەسەر ئاوی فرێشی بەرومی ئەم کوردستانە بێم کوردستانە ڕنگینە کە ئێمە توانین هەر لە ناوخۆی خۆمانە ئەو میوانەی کە لە علوەکانە ئەمێنێتەوە وەک پاڵپشتێکیش بۆ جووتیارانە توانین هەرێکی دو سنو سێ سنوڵ بێنینەوە چ کاڵک بێ چترێ بێ چ سێو بێ چ هەرمێ بێ ئەو بەرومە جوانانی کە ئاوێکی جوانی فرێشی هەیە کە زۆر بۆ سیحەتی مرۆڤ ئینسانەکان باشە. حەزەکەم ئێوەی بەڕێز چۆن تەماتەکانەکەن بە دۆشا و ئەیکەن بە کۆمەڵێ شت بۆ ئەوەی کە بۆ زستان هەڵگیری حەزەکەم بە هەمان شێوە ئاوی میوەکانیش بەو شێوازە ئێمە بیانگرین و لە چڵکەی خۆمانە زۆر زەختیش ناکەین لە عەلوەکان وە هەمووی تاکیدی کوریژە توانین لەلای خۆیەوە کۆمەڵێک ئیش لەسەر کە بەرومی کشتتوکاڵی کا بۆ ئاوگرتن و ئەتوانین لەم شێوازەش بۆی دروستکەین بتڵی بۆ دروستکەین یا بتڵی سادی بۆ بشوێن تێکەین ئەم شێوازە ماشەڵە سێرێکی ئەو شربەتەکەن. جای شەڵا بە ئیزنی خوا هەم پاڵپشتێکە بۆ کەرتی کوشتتوکاڵ و هەم پاڵپشتێکە بۆ جووتیارە بەڕێزەکان و هەم ئاوی شربەتی بەرووومی کوردستانی خۆمان نەخۆین ئەو بەرومە شازێک کە هەمیشە شانازی پێوەکەین. ڕێز و حرمەتمەێ بۆتان.